وردع بخواشي وبها دوايا. دیگه سربرزی و خوشحالی منه که امرو بیک و همو من کس من میوان نین همو من بیک و خوان مالو سرپرشتی کارین با اوی که امرو روشی پیروز لمیجوی نتوی من نتوی کن که روشی نوروزا و روشی 28 سال تی پربون بسر آزاد کردنی کرکوچی دلی کردستان من لیره دا زور زور سربرزی و بخوشحالی و دریم که لسن سالی را بردو وکو امرو زرجنی نوروز ما پیروز کرده و امید ما خواستیا با سالی دهاتو بتوانین بسر فرازی و با آواتا دیری نکانی خوب هم بگین. خوشبختانه قوناغ لدوی قوناغ هنگاو نراو برو آسوی روناشی رویشتین لم سالش داد داواده کین لیزدانی مزین کوا فرصتی نتوه کمان بداتن لو معنتی و آزاری که هیتی سالهای سالی را بردو بگاد با آمان جی خوی اویش سر بخوی و سروری گلو نشتیمانه وی با بونه و بخوشحالی و درم آهنگ کمان لسرتا و بپی او برنامه کدام رشت نما فروانی بکن لوی بتوانی وکو شوازه چی آسایی هموان بیک و دابدشین و مناسبه چی خنزیلانه لبو یکمین زن لسر او قلعه کوا لسر تای دامزراندی تی بناوی قلعه گوره گویر دو دست من پی کردوا امیدوارم لسالی داهاتو ام قلعه بگاتا آستی خوی که بپی او نقشه که بوی چشراو بتوانی لسر او قلعه مجده بدین خوشحالی خو من در برین بسر بس خوی و با دامزرانی کیانی نتوی من که آواتی همو لیک منا بای من نامه زور قصب کم پیروز باید کم لزنابی سروک بارزانی لهمو پیش مرگ خارمان کن لکسو کار شهیدان لهمو او دو سوزانی کلی پیناو نتوی کرد و کردستانی خویان جانی خویان بخید خد خویان رشت خویان فیدا کرد بای که گلک من بسر فرازی بجیترم امیدی سرکوتن با همون یک دخوازم خوشحالتان کردین گورتان کردین که و امرو هر یکتان لرگی دور و حاتن با اوی که بیکو ام روژ پیروزا آگری مشخلی بزود نوی آزادی و آواتی دیرینی نتوی کرد و کردستان بیکو حل بکنید. دوباره زور سپاس فرمون با بیکو آگری مشخلی نوروز بیکو حل بکنید با اوی که لو سری سالی نتوهی کرد و کردستان. زور سپاس. بخشاو قدا دوايا امروشي
بە خۆ دەزانی ئەوڕۆکا ڕۆژی جەژنی کوردان و نەورۆز و ئازار و تێک دەکاتەوە جەناب تانیش وەک پێشمەرگا بەڕاستی ئەمە وا دەبینین ئەسایی ڕزگارکردن و ئەو خۆشیە کە خەڵکی دیکە لەو ڕۆژەی هەموو لەسایی سەری پێشمەرگە و وەروە ئازایی پێشمەرگا جەناب چوت هەیەکی تێ لەو ڕۆژەی بەناوی خۆی گەورە و مێهرەبان ئەلێرە پیرۆزبایی بۆنەی جەژنی ئازار و نەورۆز لەسەر جەم کوردستانیانی بەڕێز دەکەم بە تایبەتی زۆر بەڕێز جەنابی سەرۆک بارزانی پاره آوا هر لو بونش پیروز بایی لسر زم خرچی کردستان تایبت خرچی کرکوچ خوراگر که لو روشه آزاد کرد نبی او یاد لبیر بگره بر لبیستو یک سر زور سپاس لبو هزی پیشمرگی کردستان زور سپاس لبو سر زم اوانه هاوکاری هزی پیشمرگی کردستان بون دوباره زور سپاس لبو جنابی سروک بارزانی دایمان هاوکار و پار پشتو میدانی لبرکانی جنگ بوه لیر سری ریز و نوازیش لبو سرزم شهیدانی کردستان دادن که گوشدار معلومی جناب تا او شوینه استام لینه گویر او قلایا بخوینی شهیدانی پیشمرگا حات دی وروها لزور نوچکانی ایروکانه و لزور متر بمتری او خاکی استالین خینی پیشمرگی لرژا لپیناوی پارزگاری کردستان سمتاک تی لو او روژه و لو خلچی گویر پیشکی زۆر سپاس خەڵکی گوێر خۆرا گردەکەین دایمان هاوکار بووینە و هەرچی دوژمنی سەرسەختی کوردیشە بووە ئەوەی چاوی لە هەولێر بی چاوی لە ناحیەی گوێر بووە هەموو هەولێکیشیان لە 5 ساڵی رابردوو هەر هەموو ئەو دوژمنانە شەنسی خۆیان تاقی کردەوە بەڵام قەت نەیانتوانی بەسەر شۆڕی گەڕانەوە قەڵای گوێر و گوێر قەڵای پۆڵاینی گوێر درکێکە لە چاوی هەموو دوژمنانی کورد دشمنانی شاری ئەوری انشاءالله جناب تو مو پیشمرگان سرکوتو دبین وروا هیوادارین پیشمرگان لسل برزی دبین بارزی بخیر بین سرچاو سفاس بون چون دراوی کبابا هلو مادینانی تلگلتا دارو بردی گرمیانو هولی را کدی لگلتا خوشحالم لێرە سەرەتا پیرۆزبایی جەژنی نەورۆز لە سەرۆک بارزانیەکەم لە هەموو کەسوکاری ئەنفالکرا و شەهیدان و دایکی شەهیدان بە تایبەتی دەستیان ماجەکەم
پیروز بایان لیکم هل لیره وانه لسرتا سری همو خاکی کردستان او آنه که لدروی کردستانیشن ام ججن زور بخوشی بکن لبروی ام ججن دو ججن بو من لبروی که سرک بارزانی پیامی که بروی همو دنیا گیاند ریفراندوم بو ریفراندوم تا که نامه بو بو گرفانی همو تاکی چی کرد من زور بختورم بو امسال حزم کربیم و کردستان نوروز بکم لگل او برای پیش مرگانه کچام پیانه کوید آرامی با جانم بخشرید با درونم هرچان زور باری تندرستیشم ناساغه بلام هر دل خوش بوم مریشکی آگرکا او نیتر شو ناو ناخموانی هرچان زلکانیشم سوتا بز لگل آگرکا نوروز کم پیروز کردو تیا کلبوم لگل آگرکا زور دل خوشم دوباره پیروز بایی یکم لسرجم همو کردستان وگه آفرتک سپیا لو خوش کدای کم لوی پشجیری میر نکان یا بین لسنگرکان یا وکو ناوان کسانی کوا میر یا پیش مرگیا یا وکو لمال دور دکونو لمندارکان سپیا لمالو مندالیان سپیا بو او آفرتانی که لو مال خیزانی پیش مرگا من چاویان مجا کم خیزانی پیش مرگا کن خوش که بمتوانی او نه لتوانا ما هبو آیا مال بمال بسرم کرده توانی به پیتو آنای خوام یارمتی ججنانم بو بنارد نه ججن پیروزه ججنانه به معت دز منالی شهیدان کسوکاری پیش مرگ کن بلام نم تو آنی چکا بوار کم کم بلام لیره و آنی من هر لام دست خوش دستان خوش به چاو تان ماجا کم ججن پیروزه تان لیه کم خوش گبیان تو آنی برای پیش مرگ کن لنه معلوم نالی خوی آنی ججن پیروزه هم کرده و ججنیان کرده بلام لیره شو آنی امن پارزگاری لخاک و نشتیمان اکن خزانەکانیش یان پارێزگاری لە مناڵەکانی خۆیان ئەکەن گەورەی ئەکەن بۆ ئەم خاک و نیشتیمانە بە شێوەیەکی تر من وەکو خۆم وەکو ئافرەتێک هەر ئەتوانم دەستخۆشیان لێ بکەم من لە دەرەوەی وڵات بە شێوەیەکی تر من پارێزگاری لە خاک و ئاوەکەم ئەکەم کاتێ کوردستان ئازارێکی ئەبێت ئازارەکە لە دڵی منایە واز لە هەموو شتێکم ئەهێنم بەبێ بەرامبەر من ئامادەم لەسەر جاددەڕێ پێوان بکەم لێرەوانی هەر ئەوەم هەیە بۆ هەموو کوردستان سوپاسانەکەم ئەشمێ لێرەوە پەیامی خۆم بگەێنم بە هەر تاکێکی کورد تکاتان لێکەم بە حیزبایەتی نەمێنێ کورد پەروەر بین خاک پەرست بین خاک دۆست بین نیشتمان پەروەر بین بەوە ئەتوانین تەبا بین خاک بەرەو پێش بەرین دوژمنەکانمان ئەو کاتە لە گۆڕ ئەنێین دوژمن چەند بەهێز بێ یەکگرتنمان هەبێت دوژمنەکانمان هیچیان پێ ناکرێ بەرامبەرمان زۆر سوپاسانەکەم زۆر سوپاسانەکەم منیش خۆشحاڵ بووم دووبارە پیرۆزبای جەژنی نوروزتان لێ یەکەم تاکە جەژنە بۆ من کە زۆر دڵخۆشم پێی هەر ئەم جەژنەشە جەژنی کورد بۆ هەموو گەلی کوردستان دووبارە پیرۆزە سەرۆک بارزانی جەژنی نوروز لە هەموو لایە پێشەچی بەخێراتنتان دەکەم و سوپاسی ئامادەبوونتان دەکەم جەژنی نوروزی پیرۆز ئەول جار لە خانەوادەی سەربەزی شەهیدان پیرۆز دەکەم لە پێشمەرگە قارەمانەکانی کوردستان لە جەنابی سەرۆک بارزانی وەلە بەڕێز مامەستە جەمال مورتکە و لە هەموو کوردەکی درسۆزی هەر سار پارچە کوردستان ئێمە وەکو هێزی پاراستنی هەولێر ئەوە نزیکە پێنج ساڵە لەو گوێڕەینا چۆکمان بە هەموو دژوومنەکان دانایە یعنی ئامادەی نەخینی خۆمان بەخەتکەین لە پێناو بستە خاکی پیرۆزی کوردستان و بە دیارکەت لەو هەموو کوردستان تەنها گوێڕماوە لە بەردەستی هێزی پێشمەرگە لە مادەی سەد و چل بەس گوێڕماوە ئێمە ئامادەینا هەمومان خینی خۆمان بەخەتکەین هەموو نایارەکانی کورد خۆیان بە گوێر تاقی کردەوە نایانتوانی بستەک لە خاکی گوێر بگرن نایانتوانی بستەک لە خاکی گوێر بگرن زۆر بەخێر بێن بەخێر بێن سەرچاو باس سلاو لە پێشمەرگە سلاو لە بزناوەتان زۆر بەخێر بێن سلاو لە خۆ ڕاگریتان زۆر سوپاس زۆر بەخێر بێن چیا بە بەرف و دوومانە گولگی بەرفی بفرین گولگی بەرفی بفرین بەرف و باو و دوزانە پێشمەرگی مەدە نابدانە بەرف و بۆزانی ورین بەرف و باوزی ورین بەرف و باو و دوزانە پێشمەرگی مەدە نابدانە بەرف و بۆزانی ورین
بەڕێزتان ئەەکەین زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونتان لێرە. وەک تەنابەدوەک پێشمێرگێکی قارەمان و وەروە بەشداری لە شەڕەکانی گوێر سڕی یەکێتەیە لە ئەو ڕۆژێکەوە لەسەر قەڵای گوێری سەرفراز ئەمڕۆ کە ئاهەنگی نوروز دەجێڕین. بەڕاستی زۆر خۆشحاڵم ئەمەوێ لێرەوە سپاسی هەموو ئەو برا پێشمەرگانە بکەم سەری ڕێز و نەوازش بۆ هەموو شەهیدەکانمان دانوێنم. بەڕاستی ئەم قەڵایە سنبلێکە بۆت هەموو ئەو پێشمەرگانەی کە بەشدار بوونە لەم میحوەرە. بەڕاستی بۆ یەکەم جار دوژمنی سەرسەختی هەموو جیهان تیرۆرستانی داعش تووشی شکست بوون لەسەر دەستی برا پێشمەرگەکان و ئەمرا قارەمانە بوون. شاری گوێر کە یەکەم نخاڵ بوو دوژمنی لێشکە لەلایەن پێشمەرگەوە. ئێستا ئێمەوە خۆشحاڵیەوە هەموو ئامادەوانی بەڕێزی ئێرە بەڕێز جەنابی مامۆستا جەمال مورتکە بەرپرسی مەحوەری گوێر ئەم ئاهەنگەی بۆم برادەرانە ساز کردووە لێرە بە خۆشحاڵیەوە. ئێمەش ئەمڕۆکە ئامادە بووین وەکو جەماعەتی پۆلیسی نەوت و گاز. زۆر خۆشحاڵم زۆر بە خێراتنی بەڕێزدانەکەم لە کۆتاییدا سەری ڕێز و نەوازش بۆ خانەوادەی سەربەرزی شەهیدان و هەموو ئەو هەڤاڵە شەهیدانەمان کە لەم سنوورە خوێنی خۆیان بەخشی و ئێمڕۆکەش ئێمە لە سایەی خوێنی گەشتی ئەوان توانیمانە لێرە بە ئازادی لەژێر سێبەری ئاڵای کوردستان و بە سەرۆکایەتی جەنابی سەرۆک بارزانی ئەم ئاهەنگە خزیلانەیە ساز بکەین و زۆر سوپاس زۆر بەخێر بەسەر چاوم. وەک پێشمەرگێکی قارەمان و بەشداریتان لەو میحوەرەی لە مەحوەری گوێر چۆن ڕێی خۆتان دەبڕن ئەو ڕۆکە لە قەڵاو لە بن ئاڵای کوردستان کەوە ئەم ئاهەنگی نەورۆز دەجێڕین؟ پێشچی بە خێراتنی کەناڵەکەتان دەکەم و بەڕێزتان زۆر بەخێر بێن. جێژنە پیرۆزەتان لێ دەکەین زۆر بەخێر بێن. جێژنە پیرۆزە لە هەر چارپارچەی گەلی کوردستان دەکەین. وەڵا لەو پرسیارەکەت ئێمە ئەندازیارێکی سەرکەوتوومان هەیە بەڕێز جەمال مورتکە لە هەموو مناسبەکان ئەوها برادەران خڕ دەکاتەوە دەستخۆشی لێ دەکەین هیوای تەمە درێژی بۆ دەخوازین. بەڵێ لە هەموو بۆنەوە ئاهەنگەکان شانازیەک بەبەرەمە دەکەوی لەسەر دەستی ما لەو سنووری یەکەم زەردە عش پشتی شکا داعش چۆچی شکا هەر ئەو سنوورەش بوونەمانێش عشری شعبی یەک بز بێتە پێش بە شانازی و جێژنە پیرۆزەی خۆمان دەکەین لەگەر برا پێشمەرگەکان و دەستخۆشی لەم بۆ دەکەم بەخێراتی نیشتان دەکەم. هەروەک پێشمەرگەیەک پەیامەکەت هەیە لۆ ئەو شەهیدە قارەمانانەی لۆ بنەماڵی ئەو شەهیدانەی کەوە خینی خۆیان کردە قوربانی خۆیان کردە قوربانی لە بەوەی کەوا گوێر نەکەوێتە بەردەستی ئەو کەسانەی کەوا دەیانویست خاچی گوێرداجکەن. دەستخۆشی لە جەناب دەکەم زۆر بە خێراتنی جەنابتان ئەەکەم. ئێمە پێش هەموو شتێک دەستخۆشی لە مامۆستا جەمال مورتکە ئەکەین. هەموو کاتێک وەکو مامۆستا وەکو فەرماندا ئەمە بانگشی ئەو شوێنانە ئاکات دەستخۆشی لە هەموو برا پێشمەرگەکان ئەەکەم چاوی هەموویان ماچەکەم. زۆر سپاسی کاک ئەپشتیوان و کاک ئەسیروانی هاوسەنگەرم ئەەکەم. نیچ و دەیەکم نییە سەبارەت بە هیچ مۆزوعێک. زۆر سپاسی بەڕێستان ئەەکەم. زۆر سپاس سپاس دەکەم. زۆر بەخێر بێن. من بە خێراتتان لێکم دەستخۆشتان لێکم. بەڕاستی ئێمە لێرە یادگاریمان زۆرە، ڕۆژە خۆشەکانمان زۆرە. خۆشترین ڕۆژ ئەم ڕۆژەیە لای ئێمە، چونچی ئەم ناوچەیە بۆ یەکەم جارە لە مێژووی کووردا ئەو حالا بە ئاشتی بە ئازادی لەسەر خاک و وڵاتی خۆمان ئەم ڕۆژە پیرۆزە یادمان کردەوە. دووبارە بە خێراتتانەکەم بنەماڵی ئەو شەهیدە قارەمانانێکەوە خینی خۆیان ڕێژدە و پاراستنی هەولێر و شاری گوێر. من دەستی دایکە شەهیدەکان ماچەکەم، چاوی مناڵە کۆت بە جوانەکانیان ماچەکەم. من لێرەوە پەیمانیانە دەینێ ئەڵێن ئاسوو دەبن با ئێمەش نەمینێ، نیشتیمانمان هەر دەمینێ، وڵاتمان هەر ئەمینێ، سەرفراز و سەرکەوتووە بن ئیشەڵە. زۆر سپاس لێتدان مبارەك بێ و لە هەزارە جەژ نابن بەخێر بێت. کوردم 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 خەڵکی کوردستانم زمانی من کوردیە خودان وڵات تەقدیرینم کولتوری من زیندیە کوردم خەڵکی کوردستانم زمانی من کوردیە خودان وڵات تەقدیرینم کولتوری من زیندیە کوردم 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 کوردم
كردية من خلقي كردستان بكل تور جلو برق الجواز نشتمان ما في رواي خوم أمنيش سر بس وآزاد بجيم بنكرا مريم رخان باموستا پیروز بای لزناب تو جشنی نوروز دهم پیشمرگه قهرمانکان تکینو بناوی همو خلچ اولیرو کردستان دست خوشی لزناب تو پیشمرگان تکین کوانه تانتانی دائما اما روشک بی امید بین زور سپاس بو ایوا بو حتی تان ام روش نوروزا سالی سالی کردیا جشنی نتوی لشتیمانی گلی کردو کردستانا پیروز بای لزنابی سرک بارزانی لهمو پیشمرگه قهرمانکان لهمو کسوکاری شهیدان لهمو او قهرمانان دکم کوا امان جیان سرکوتن و آزادی و سرفرازی نتاو نشتیمان کمانا او اما کردیت من با عرشی خو من زانیا او ارک مانا انشاءالله حتا دوات نوشی خیر من تاهنا دواتا هناسا من بردوام دمین لخزمت کردنی گلو نشتیمان کمان بویا من داوات کم لازدانی مزر کل سالی دهاتو لنور رزورش وکو او رو با همو آواتکانی خو من بگین گل کمان لهمو او ظلم و زوری و سمای کل را بردو چشتویتی در بازی بیت سر برزانه سر خاچی با او با پیلانی خومن با آزادی بشید لیره در لگویر فیروزبایی لهمو همو تیکوشران همو آزادی خوازان همو او کسانه دکم کوا آواتیان آزادی و سرفرازی و آمازی نتو نشتیمانی مانا با شهیدانش درم در آرامگه یزدانی مزن با آرامی بخون ایما حتا هناسه ما مابی حتا جان ما للش ما مابیتن دبیل پیناو آواتکینگو ری روینگو هر دم لا سنگری پیشو لخصور می لخباد بو بدهنانی آمن زکاتن سلاو لزناب جرژی نورو سلام پیروز بیم جرژی نورو لئو لهم زماوری کرسان پیروز خدا مولا تقدیرین کلتور مزدی کردم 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 کردم